بەرهەمترین پرۆژەکانی نیشتەجێبوون و بازرگانی کە بە تەکنەلۆژیای تەلارسازی هاوسەرخ و دیزاینی نوێ لەسەر ڕووبەری زیاتر لە 7500 مەتر دووجا بنیاد دەمرێت. پێمان وایە ئاسانکاری و خزمەتگوزاریەکان لە کۆمەڵگەی نیشتەجێبووندا ڕۆڵێکی گرنگ دەبینن لە پێکهێنانی ژیانی تاک و کۆنترۆڵکردنی شێوازی ژیانی ئەوان. بۆیە پرۆژەکە بە شێوەیەک دیزاینکراوە کە نزیکە لە ناوەندە گرنگەکانی شار و گشت خزمەتگوزاریە، وەک شوێنی بازرگانی و باخچەی منداڵان و یاریگاکان، مەلەوانگە و جیم و سپایەکراوەکان و شوێنی ڕاگرتنی ئۆتۆمبێل. هەروەها لە پرۆژەکەدا سکیوریتیەکی بەهێز جێگیرکراوە لەگەڵ هەبوونی کامێرایی چاودێری 24 کاتژمێر لە هەفتەیەکدا، لەگەڵ بوونی کارتی زیرەک کە دانیشتوانانی پرۆژە دەتوانن کۆنترۆڵی شوقەکانیان بکەن لە ڕێگەی مۆبایلەکانیان لە هەر شوێنێک بن. هەبوونی خزمەتگوزاری بەرز بە درێژای ڕۆژ، ئاسایش و سەقامگیری، جیاوازی زاگرۆستا وەرز دیاری دەکات. بۆیە هەر ئێستا شوقەکە تۆمار بکە و هەلی ژیانێکی شایستە بۆ خۆت و خێزانەکەت.